دیمەنی شێواندنی فلێکسەکانی لیستی 147 ی کۆمەڵی دادگەرییە لە ئیدارەی سۆران و قەزای خەلیفان. دەستی ناحەزان و دژە لیستی کۆمەڵ لە نیوەشەودا دەچێتە دڕاندنی فلێکسەکانی لیستی 147 ی کۆمەڵی دادگەری. بەپێی زانیارییەکانیش ئەم کارە ترسنۆکانە بە پێدانی بڕێک پارە بە چەند گەنجێکی هەرزە لەلایەن دەستەڵاتەوە کراوە. پێیان تەقەبول نەکرایە هەستاینە بەشێک بەشێکی زۆر لە فلێکسەکانمان خراکراینە و یعنی ڕێندراینە لەلایەن کەسانێک کە دەسەڵات ناردینی کە معلوماتم هەیە خەڵکەکی ناردیە کە ئەزانی ناوەکانیشمان لەلا پارێزراوە کە دوو گەنج هەرزەکاریان ناردینە دوو گەنج پاریان درایتێ لەلایەن دەسەڵاتەوە کە فلێکسەکان خراپ کەن و هەرزڕینن. بەڕاستی ئەم جۆرە کارە ترسنۆکانە تەئسیر لە ئێمە ناکا بەڵکو بەردەوامتر ئەبین گەرمتر ئەبین لەبۆی مامەلەی مە لەگە خوای گەورەیە لەسەر شتی مادی و دنیایی نییە ان شاءاللە گەرمتر ئەبین پشت بەخوای لەگە جەماوەری کوردستان پشتگیرین بکە بەڵێنێک کە دایتن ڕان ئەگرین لەو زوڵم و ستەم و زۆرداریەی کە ئەکرێ لەو مللەتە. بەڵێ بە تەئکید بە دەستی ئەنقەستە. دکتۆر ئەحمەد جەمال کاندیدی ژمارە حەوت لە لیستی 147 ی کۆمەڵی دادگەری لە بازنەی هەولێر دەڵێت، ئەم جۆرە کارە ترسنۆکانە کاریگەری لەسەر دەنگی کۆمەڵ نابێت و پشت بەخوا دەنگێکی زۆری دەنگدەران بەدەست دێنین و دەبینە بەربەست بۆ گەندەڵکاران و ڕایان دەگرین. بەڕاستی ئەوە تەئسیر لە سومعەی ئە وڵاتە دەکات، ڕێک پێچەوانەی دروشمەکانی خۆیانە کە دەڵێن ئێمە وڵات بەرەو پێکەوە ژیان دەبەین، ئەوە پێچەوانەی ئەو دروشمانەیە کە بەرزیان کردۆتەوە. بە تەئکید کە دەبینی پۆستەری حیزبەکانی تر یا چێبڕکێکارەکانی تر دەبینی لە نزیک پۆستەرەکانی کۆمەڵی دادگەرییەوە ئەوان سەلامەتن و هیچیان لێ ناکرێ، بەڵام پۆستەرەکانی کۆمەڵی دادگەری ئاوا دەخرێنە بەر جۆرێک لە دڕاندن و یا شێواندن، ئەوە نیشانەی ئەوەیە کە کۆمەڵ هێزێکە بوونی هەیە، دەسەڵات حیسابی بۆ دەکا و ئەوان بەڕاستی لە ناخی جەماوەر و خەڵکن و ئەوان ڕووبەڕووی زوڵم وەستانەوە و ئەو ئایەتەی خوای پەروەردگاریان تەتبیق کردووە بە کرداری، لا یظلمون ولا یظلمون، هەم نایانەوێ زوڵم بکرێ هەم نایانەوێ زوڵمیش بەشێک بن لە زوڵم و لە نادادپەروەرییەکان. کۆمەڵی دادگەری کوردستان لە ڕۆژی دروستبوونیەوە لە بەرەی جەماوەر بووە و دژی زوڵم و ستەم وەستاوەتەوە. بۆ هەڵبژاردنی خولی شەشەمی پەرلەمانی کوردستانیش چاوی لە هاوڵاتیان و دەنگدەرانە دەنگ بە لیستەکەی لیستی 147 بدەن. ئازاد عومەراوی کەناڵی ئاسمانی پەیام، سۆران.